ده باش اتنا سليماني ده داوينو چه داوي زانياريان روشه الجمه چهنه بله کاشین من پیم خوشه بدو حوالی ورزشی دست پیب کم دیار امرو هاینی یکمین چالاکی ورزی نوی یکیتی توپی پی کروستان دست پیکات با انجام دانی خولی فوتسالی یعنی نایبکانی کروستان بو کچان لشاری سیمانی کچانی افرادیت و کچانی پیرمگرون رو برو یک تری ابنو هر لحوالی ورزشی یعنی سیروانی نوی کچانی باسکی یعنی سیروانی نوی لآمده کارکانی بردوام بو بشداری کردن ل جامیانەکانی عربکە بڕیارە 15 ئەم مانگە لە وڵاتی میسر یارەکانی ئەنجام بدرێت دیارە ئەویانە گرێبەستی لەگەڵ دوو کچە یاریزانی ئەمریکیدا ئەنجامداوە کە بڕیارە ئەمڕۆ یەکێک لەو یاریزانانە لە ڕێگەی فڕۆکەخانی نێو دەوڵەتی سلێمانی و بگاتە شاری سلێمانی و پەیوەندی بە یانەی سیروانی نیوە بکات هەر سەبارەت بە گرنگترین هەواڵەکانی ناو شاری سلێمانی یەکێتی هاورد و ناردنکارانی کوردستان بڕیارە یەکشەمەی داهاتوو کۆڕبەندێکی ئابووری و بازرگانی لە نێوان شاری سلێمانی و هەمەدانە ئەنجام بدات بن بەسی پەرەپێدان و برەودانی زیاتر بە ئابووری و بازرگانی نێوان هەردوو وڵاتی هەردوو شاری سلێمانی و شاری هەمەدان لە وڵاتی ئێران و هەروەها سەبارەت بەهێنانەوەی تەرمی ئەو گەنجانەی کە لە بارهەڵگرەکەی نەمسا ژیانیان لەدەستدا کە سوکاری یەکێک لە تەرمەکان بە یەناڕەتی ڕاگەیاند کە ئەوان سەرجەم ڕێکار یاساییەکانیان لەگەڵ حکومەتی نەمسا کۆتایی پێهێناوە کە پێیان ڕاگەیاندوون شەمە واتە سبەینێ تەرمەکانیان ڕادەسەکەنەوە لە ڕێگەی فڕۆکەخانی نێودەوڵەتی هەولێرەوە ئەگەڕێنێنەوە هەرێمی کوردستان بەڵام ئەو وتی ئێمە لە ڕێگەی کە سوکاری خۆمانەوە کە نیشتەجێی وڵاتانی ئەوروپان توانیمانە ڕێکار یاساییەکان تەواو بکەین ئەوەی پێویستە ئەوەی حکومەتی نەمسا لێی داوا کردوین تاوکو تەرمی کوڕەکانمان ڕادەست بکاتەوە ئێمە ئەنجاممان داوە کە ئەوان خاوەنی دوو لەو تەرمانە بوون دیارە و لە ماوەی ڕابردووە یەکێتی کۆچبەرانی فدراسیۆنی سەرتاسەری کۆچبەرانی عێراق ڕایگەیاند کە حەوت لەو تەرمانە ئامادە کراون بۆی بهێنرێنەوە هەرێمی کوردستان کە چواریان خەڵکی گەرمیانن و سیانیشیان دانیشتووی زاخۆن.